ئەم شێوەیە بەسەر چاوە ئێستا دێ لەسەر دایکیش بەڵام پێم خۆشە ئەم شیعرە پێشکەشکەم بەو گەنجانەی عەزیزان مەگەر گوێمان لە یەک بێ چ کوڕ بێت چ کەچ زۆر ناخۆشە کاتێک مرۆڤ خوداوەند داوامان لێکە ئێمە تەنیا عەبدی ئەو بین مرۆڤ نابێت ببێ بە عەبدی عەبدێک نابێت کچ ببێ بە عەبدی کوڕێک و نابێت کوڕش ببێ بە عەبدی کچێک بۆیە من ئێستا شعرێکم نووسیوە بە ناونیشانی کۆیلە مرۆڤ نابێت ببێ بە کۆیلەی هیچ کەسێک پێشکەشتان لێ عەشق تا ئەو شوێنە جوانە پاڕانەوەی تێنەکەوێ ئێخۆ مرۆڤ کۆیلە نییە دوای مرۆڤێکی ترکەوێ ئەوەی لات نەمێنێتەوە هەر ئەڕوا ئەمڕۆ یا سبەی غروری خۆت بهێڵەوە نەکەی بۆ کەس لە دەستی بەی هەتاکو زیاتر دوای کەوی زیاتر بچووکە بیتەوە تۆ عەبدی خوای نەکی خەڵک نەکەی ئەوەت بیچێتەوە ئەوەی بڕوا هەرجێ دێڵێ پاڕانەوە نایوەستێنێ هەرگیز نەکەی گەورەی خۆت کەسێکی بچووک بیشکێنێ عەشق تەنیا لەلای ئێمە هەر پاڕانەوە و نزایە ئەجینا خۆی پاڕانەوە تەنیا بۆ گەورەی خوایە پێشکەشتان کرد